بەڕێز سەرۆک کۆماری عێراق دکتۆر بەرهەم ساڵح، ئامادەبووانی بەڕێز، بەخێر بێن بۆ شاری هەڵمەت و قوربانی. بەخێر بێن بۆ شارە حەیاتەکەی سلیمانی، بەخێر بێن بۆ شەشەمین دیداری سلیمانی. دیداری سلیمانی یەکەم دیداری لەم جۆرە بوو کە سیاسەتمەدار و خەڵکانی شارەزا و خەڵکانی بەرپرسی عێراقی و نێودەوڵەتی کۆمەڵگای مەدەنی و ڕاگەیاندکار و خەمخۆرانی ناوچەکە و جیهانی کۆکردەوە لە ژێر چەترێک بۆ تاوتوێکردنی بابەتە گرنگەکانی ئەم سەردەمە و ئیسپاتی کردووە کە یەکێکە لە گرنگترین دیدار کە لە ساڵەکەیا ئەنجام ئەدرێ. گرنگی ئەم دیدارەش لەبەر بەشداریکردنی ئێوەی بەڕێزە، لەبەر بەشداریکردنی ئەو بەرپرسە باڵانەی حکوومەتی عێراق و حکوومەتی هەرێم و نێردەی حکوومەتەکانی جیهان و ئەو کەس و بەشداربووانەی کە ئەم دیدارە دەوڵەمەند دەکەن و گفتوگۆکان تۆکمە دەکەن. هۆکاری تریش هەن کە وای کردووە ئەم دیدارە سەرکەوتوو بێ. وەکو بەڕێز بروس ئاماژەی پێدا، ئەو ستاف و کارمەندە بەڕێزەی کە شەو و ڕۆژ کارەکەن بۆ ئەوەی ئەم دیدارە ڕێخەن، جێی دەستخۆشی و شانازیمانن. سوپاسیان ئەکەین. سوپاسی ئینستیتیوتی ئایرس دەکەین، سوپاسی زانکۆی ئەمریکی لە سلیمانی دەکەین، هەڤاڵانی وەکو کریستین و دکتۆر ئاسۆ و سەدان سەربازی ونی تر کە لێرەن بەشدارن کە ئەم دیدارەیان ڕێکخستووە و لە جیاتی ئەوانەوە داوای لێبوردنتان لێدەکەین ئەگەر هیچ کەموکورتییەک هەبێ لە تەنزیم کردن و لە شوێن و ڕێکخستنەوە. بەڵام هۆکارێکی تریش هەیە کە ئەم دیدارە سەرکەوتوو بووە و ساڵ لە دوای ساڵ گەشەی کردووە. ئەو سەرکەوتنەش بەستراوە بە دیدی بەڕێزێک، بە ماندووبوونی بەڕێزێک، بە خەمخۆری و پەرۆشی بەڕێزێک بۆ ڕێکخستنی ئەم دیدارە. بەڕێزێک کە من دڵنیام 20 ڕەنگبێ 30 ساڵ لەمەو پێش ئەو خەونەی بینیوە کە لە شارەکەی خۆی دیدارێکی ئاوها ئاست بەرز ئەنجام بدرێ کە نەک تەنها لە کوردستان دیدارێکی بێ وێنە بێت، نەک تەنها لە عێراق دیدارێکی بێ وێنە بێت، بەڵام ساڵ لە دوای ساڵ خەریکە دەبێت بە دیدارێک کە لە هەموو ناوچەکە بێ وێنە بێت و ئەو بەڕێزەش بەڕێز دکتۆر بەرهەمە کە سەرەڕای کارەکانی خۆی وەکو سەرۆک کۆماری عێراق هێشتا خەمخۆری ڕێکخستنی ئەم دیدارەیە، بۆیە لێرەوە بە ناوی هەمووتانەوە بە ناوی بەشداربووان و بینەرانی ئەم دیدارە دەستخۆشی لێ دەکەین و سوپاسی دەکەین. بەداخەوە لەبەر خاتری بارودۆخی سیاسی و ئەمنی پارساڵ ئێمە نەمانتوانی ئەم دیدارە ئەنجام بدەین. بەڵام بە حوکمی ئەوەی کە ئێمە ئەمساڵ هەموومان پێکەوە لێرەین، ئەوە خۆی لە خۆیدا نیشاندەرێکە کە دۆخی ئەمڕۆ لە چاو پار باشترە. بەڵام سەرباری ئەوەی کە دۆخەکە باشترە، شاراوە نییە کە ڕێکخستنی ئەم دیدارە لەم کاتە لە کاتێکی زۆر هەستیار و مەترسیدار تایبەتمەندی خۆی هەیە. عێراق لەبەردەم چەند تەحەدایەکی زۆر گەورەدایە، بەڵام لە هەمان کاتیشا دەرفەتی زۆر مێژووی بۆ ڕەخساوە. وەکو دەزانن عێراق جەزیرەیەک نییە کە چواردەوری ئاو بێ و دابڕابێت لە کێشەکانی جیهان و ناوچەکە و ئەو هەرێمەی کە تێیدا دەژین دانەبڕاوە. لە ململانێکان و کێبڕکێ و تەحەدا و گرژییەکان، بەڵکو عێراق ئەمڕۆ ساحەیەکە بۆ ململانێکانی نێودەوڵەتی، ساحەیەکە بۆ ململانێکانی ناوچەکە و ئیقلیمی، ساحەیەکە بۆ ململانێکانی نێوخۆیی و ئەم ململانێیانە بەشێکن لەو تەحەدا گەورانەی کە ڕوویان لە عێراق کردووە ئەمڕۆ. ئەو بابەتانە بە دڵنیاییەوە مناقەشە دەکرێن، گفتوگۆ دەکرێن ئەمڕۆ و سبەینێ و ئەو پسپۆڕانەی کە لێرەن پرسیاران ئاڕاستە دەکرێ و هیوادارم هاوکار بن بۆ دەرخستنی نەخشەڕێگایەک بۆ چارەسەرکردنی ئەو کێشانەی کە بوونەتە بەربەست لە بەردەم پێشخستنی عێراق و ناوچەکە. بەڵام گەورەترین تەحەدا کە لەبەردەم عێراقە، لەبەردەم هەرێمی کوردستانە، ئەو کێشانە نین کە زۆر گەورە و ستراتیجین یان کێشەکانی جیۆپۆلەتیک و کێشە گەورەکانی بەینی زلهێزەکانی جیهان. گەورەترین تەحەدا لەبەردەم عێراق بە هەرێمی کوردستانەوە چاوەڕوانی کۆمەڵانی خەڵکە. چاوەڕوانی کۆمەڵانی خەڵک ئەمڕۆ گەورەترین تەحەدایە لەبەردەم عێراق. ڕاستە حکوومەتی ناوەندی و حکوومەتی هەرێم ئەبێ زۆر کار بکەن بۆ ئەوەی ئیدارەی کێشە گەورە و نێودەوڵەتییەکان بدەن و ڕاستیشە چوارساڵێکی زۆر سەختمان تێپەڕاند کە پڕ بوو لە قەیران، قەیرانی دارایی، ئابووری، سیاسی، کۆمەڵایەتی، جەنگ، ئاوارە، پەنابەر، ئەمانە هەموو ببوون بە بارگرانییەک لەسەر عێراق و وڵاتەکەی ماندوو کرد، بەڵام ئێستا ئاشکرایە بۆ کۆمەڵانی خەڵک کە عێراق لە جەنگێکی ترایە لەگەڵ داعش و ئەو جەنگەی کە هەموو وڵاتەکەی ماندوو کردبوو و هەموو وڵاتەکەی بەشدار کردبوو گۆڕاوە، شێوازی ئەم جەنگە گۆڕاوە. میللەتی ئێمە ژیرە. تەماشای هەواڵەکان ئەکەن، تەحلیلی وتەکانمان دەکەن، ئەزانن ئەمڕۆ جەنگی عێراق دژی داعش جۆرەکەی گۆڕاوە. چیتر داعش ساحەی ساحێبی خاک نییە، ساحێبی شتێک نییە کە بە خۆی ناوی نابوو خەلیفەتێک. بووەتە ڕێکخراوێکی ئیرهابی کە زیاتر تاکتیکی مقاومە بەکارئەهێنێ و هێزە ئەمنییەکانمان سەرقاڵ دەکات. بۆیە خەڵکی عێراق بە دانیشتوانی هەرێمی کوردستانەوە چاوەڕێی زیاترن لە حکومەتەکەیان، چاوەڕێی حوکمڕانییەکی باشترن لە حکومەتەکانیان، چاوەڕێی خزمەتگوزاری باشترن لە حکومەتەکانیان. بۆیە هاوتەریبی ئەم تەحەدایانە دەرفەتی مێژوویمان بۆ ڕەخساوە. حکومەتێکی نوێمان هەیە لە بەغدا. بیئەی سیاسی، خەریتەی سیاسی لە عێراق گۆڕاوە. هاوپەیمانیەتە کۆنەکان گۆڕاون. چیتر شیکەران ناتوانن عێراق ئاسان بکەنەوە و کێشەکان بڵێن وەڵا شیعە و سوننە و کورد ناتوانن ڕێککەون. ئەو سەردەمە ڕۆیشتووە. هاوپەیمانیەتەکان تێکەڵاو بوونە. بەرژەوەندییەکان تێکەڵاو بوونە. بۆیە بە پێکهێنانی ئەم حکوومەتە نوێیە لە عێراق، ئومێدێکی نوێ بەخشراوە بە کۆمەڵانی خەڵک، بەڵام چاوەڕوانییەکەش زیادی کردووە. خۆشبەختانە پەیوەندییەکی زۆر بەهێزتر و کاریگەرتر هەیە لە نێوان حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی ناوەندی و دوو ڕۆژ بەر لە ئێستا هەنگاوێکی گرنگ نرا بۆ پێشخستنی پرۆسەی پێکهێنانی حکوومەتی هەرێمی کوردستان، بۆیە بە حکوومەتێکی نوێ لە بەغدا و بە حکوومەتێکی نوێ لە هەرێمی کوردستان، بە پابەندبوونی هەردوو حکوومەت بۆ باشترکردنی پەیوەندییەکانیان، بۆ زیادکردنی هەماهەنگییەکانیان، بۆ پێکەوە کارکردن بەرەو چارەسەری کێشەکان نەک زیادکردنی کێشەکان، من دڵنیام ئەو دەرفەتە مێژووەی کە بۆمان ڕەخساوە دەبێتە مایەی خێر و خۆشگوزەرانی بۆ تەواوی کۆمەڵانی خەڵکی عێراق بە کۆمەڵانی خەڵکی کوردستانەوە. بۆیە ئێمە ئەمڕۆ لە بەردەم چوارڕێیانێکین. یان دەتوانین بە ڕێگا کۆنەکەیا بڕۆین کە بەرەو گرژی و ئاڵۆزی و نەهامەتی و جەنگ دەمانبا، یان دەتوانین ڕێگای نوێ هەڵبژێرین کە دەمانبا بەرەو ئارامی، بەرەو پێکەوە کارکردن، بەرەو هەماهەنگی. من دڵنیام کە ئێمە ڕێگای دووهەم هەڵدەبژێرین، چونکە ماندوو بووینە لە ڕێگا کۆنەکە. چونکە شەڕ و سیراع و ململانێ نەبووەتە مایەی خێر و خۆشگوزەرانی، بەڵکو وڵاتەکە و دانیشتوانەکانی ماندوو کردووە و هیچ لایەک سوودمەند نەبووە. بەس ئەمەوێ لێرەوە دیسان تەئکید کەمەوە کە تەحەدای حوکمڕانی تەحەدایەکی جدییە. خەڵک چاوەڕێی ئەوە دەکا خزمەتگوزاری کارەبا باشتر بێ، خزمەتگوزاری ئاو باش بکرێت، خزمەتگوزاری تەندروستی باش بکرێت. چاوەڕێی ئەوەن ژێرخانێک بنیات بنرێ بۆ کەرتێکی پەروەردەی بەهێز کە بەرهەمی ئەو کەرتە جیلێکی نوێی بنیاتنەر ئەبێ نەک جیلێکی ڕووخێنەر. باشترکردنی مامەڵەی ڕۆژانەی بەینی حکومەت و هاوڵاتی ئەولەویەتی ئێمەیە و لەپاڵ پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان خزمەتگوزاری ئەبێ ئەولەویەتی هەموو حکومەتێک بێ. بەڵام باشترکردنی خزمەتگوزارییەکان و باشترکردنی حوکمڕانی و زیادکردنی شەفافیەت بە قسە ئاسانە، بەڵام جێبەجێکردنیان قورسە. بۆیە لەپاڵ گفتوگۆکردنی بابەتە ستراتیجییەکان و بابەتە جیۆپۆلیتیکەکان، من داواکارم لە ئێوەی بەڕێز، داواکارم لە پانڵیستەکان، لە پسپۆرەکان، لە بەرپرسەکان، کاتێک تەرخان کەن بۆ موناقەشەکردنی ئەو بابەتانەی کە پەیوەندییان هەیە بە ژیانی ڕۆژانەی هاوڵاتیان. ئەمە ڕێک ئەبێ ئەنجامی دیدارێکی گرنگی وەکو دیداری سلەیمانی بێ. ئەم دیدارە حەق نییە هەر دیدارێک بێ کە ساڵانە کۆمان بکاتەوە، خۆشحاڵین بە بینینی یەکتری و هەندێ دۆستی قەدیم و قەدرگران ئەبینین لێرەدا. ئەم دیدارە ئەبی دیدارێک بێ کە موناقەشەی بابەتە گرنگەکان بکا، بەڵام نەک تەنها موناقەشەی بکا، بەڵکو نەخشەڕێگایەک بۆ چارەسەرکردنی کێشە گرنگەکانیش پێشکەش بکا. ئەم دیدارە هەقە دیدارێکیش بێ کە هەندێ مەوزوع باس بکا کە عادەتەن ناگاتە مێزی گفتوگۆی لایەنە سیاسییەکان. دیداری سلیمانی بە حوکمی ئەوەی کە لە سلیمانیە و بە حوکمی ئەوەی کە لە بینای زانکۆی ئەمریکیە لە سلیمانی حەقە بیهێنێتەوە بیرمان کە بە توانا کردنی ژنان لە عێراق گرنگە بۆ گەشەپێدانی ئابووری کە چۆن بە توانا کردنی ژنان یان بەهێز کردنی توانای ژنان زیاتر بەشداری کردنی ژنان یارمەتیدەرە بەرەو پێش بردن و بەرەو گەشە کردن و بەرەو بەرهەم هێنانێکی زیاتر و چۆن بەشداری کردنی ژنان لە حوکمڕانی لە سیاسەت دانان لە یاسا دانان کۆمەڵگایەک بەهێزتر دەکاتەوە. و ئەو نادی پیاوانەی کە پێی دەوترێ سیاسەت چۆن بگۆڕدرێ تاکو هاوسەنگییەکی گونجاوتر هەبێ لە سیاسەت لە بەینی ژنان و پیاوان. بابەتی وەکو دیداری وەکو دیداری سلیمانی حەقە موناقەشەی بابەتی هەندێ بڤە بکا کە ڕەنگبێ گونجاو نەبێ لە شوێنی ترا موناقەشە بکرێ وەکو هەڕەشەی سێکسی لەسەر کارمەند لە شوێنی کارکردن، لەناو کۆمەڵگا، زیادبوونی توندوتیژی دژی ژنان، توندوتیژی جێندەری، لێرە ئەتوانین سوود لە ئەزموونی پسپۆڕەکان وەربگرین کە چۆن ئەم کێشانە لە شوێنانی تر، لە وڵاتانی تر چارەسەر کراون. حکومەت دەبێ ئامادە بێ بڕیاری توند بدا. بڕیاری جدی بدا، بەڵام دیداری وەکو دیداری سلێمانی یارمەتیدەرە بێ بۆ ئەوەی حکومەت نەک هەر بڕیاری جدی بدا بەڵکو بڕیاری دروستیش بدا. دووبارە بەخێرهاتنتان ئەکەین. سوپاستان ئەکەین بۆ بەشداری کردنتان، هیوادارم دیدارێکی سەرکەوتنتان هەبێ، هیواداریشم دەرفەت بڕەخسێنن بۆ ئەوەی سەردانی شاری سلەیمانی بکەن، بەتایبەت بۆ ئەوانەی کە یەکەمجاریانە، جەوەکە مناسبە، شارەکەمان جوانە، هیوادارم یارمەتیدەر بن بۆ بوژانەوەی ئابووری شارەکەشمان تا لێرەن. سوپاستان ئەکەین بۆ ئامادەبوونتان، سوپاستان ئەکەین بۆ بەشداریتان، دروود بۆ گیانی پاکی شەهیدان، هەر شاد و سەربەرز و سەرکەوتوو بن. خێربێن سەرچاو.